وەرزی پێگەیشتنی هەناری هەڵەبجەیە. هەناری هەڵەبجە ناوبانگێکی باشیە و لە ڕووی تام و چێژەوە تەواو جیاوازە. لە هەڵەبجە هەشت جۆر هەنار بەرەم دێنرێت، بەڵام گرفتی گەورەی باخەوانەکان ساخکردنەوەی بەرەمی هەنارەکەیانە. هەناری هەڵەبجە و شوێنەکانی تر لە کوردستان، یعنی زیاد لە پێداویستی ناوخۆ هەنار بەرهەمیەت لە کوردستانە. ئەو وای کردووە تەئسیر لە بازاری هەنار کردووە بازاری دائەبەزێ لە وەختی پێگەیشتنیە، و هەموو ساڵێک وەزیر و کاربەدەستانی ئەم وڵاتە وەع دەدەن کە هەنارمان بۆ هەناردە بکەنە دەرەوە، بەڵام وا دەرکەوتووە بە ئەزبوونی ئێمە دەیان ساڵە ئەمە دووبارە ئەبێتەوە، هەمووی تەنها لێدوانە بۆ ڕاگەیاندن. دوای لێدوانەکە یعنی هیچی لێشی نابێ تا ئێستا هەناردە نەکراوە. ئەم ساڵە نار جیاواز لە ساڵانی ڕابردوو لە سەدا چوار کەمی کردووە، بەڵام کەشوهەوای هەڵەبجە هێندە لەبارە باشترین جۆری هەناریە و لە ڕووی قەبارەشەوە هەناری ئەم ساڵ گەورەترە. بەرهەمی ئەم ساڵمان لە چاو ساڵانی کا کەمترە، ساڵان لە 30 تەن زیاترمان هەبوو، بەڵام ئەم ساڵەوە بڕوام لە ئۆژمارەیە کەمتر بێ بگاتە تا 25000 تەنێک، بەڵام نەوعەت و کواڵیتی ئەم ساڵی زۆر چاکتر لە ساڵانی پێشوو. هەنارەکە جوانە، هەنارەکە ڕێژەی گەورەی باشە، یەکدەسە جوانە. ئەم ساڵ کواڵیتەکەی باشترە بێ لە ساڵان. ساڵانە بۆ ساخکردنەوەی بەرەم هەناری هەڵەبجە تۆڕی ڕێکخراوەکان فستیڤاڵ هەنار ساز دەکات. ئەم ساڵ بە هەمانگی لەگەڵ کشتوکاڵی پارێزگاکە فستیڤاڵ هەنار لە کۆتایی مانگیدا بۆ هەنار و بەرەمە خۆماڵیەکان ڕێک دەخرێت. فستیڤاڵی هەنار لای هەموو ماڵێکی کوردستان بۆ بە بابەت و ساڵانە چاوەڕێ ئەکرێت. ساڵان ئێمە خۆمان تەکلیفمانەکرد لە جوتیارەکان لە باخەوانەکان کە بێن بەرهەمەکانیان بفرۆشن. ئێستا زەختێکی زۆرمان لەسەر دروست بووە. فرۆشیارەکان زەخت لە ئێمەیەکەن کە بێ شوێنیان بەدابین کەین، کەەوە قورسایەکی زۆری خستۆدە سەرمان. یعنی ساڵی پار نزگەی 350 جوتیار هاتووە بەشداری کردووە. ئەم ساڵ تەوقوعەکەین 450 بەرەو 500 ئەگەر دەرگا بکەینەوە کراوە بێت 500 جوتیار بێت بەرهەمی خۆی عرزکات، بۆیە بەدەمەوهاتنێکی زۆر باش ئەبینین لەلایەن جوتیارانەوە. بەپی ئامارەکانی کشتوکاڵی هەڵەبجە لە سنووری پارێزگاکە 10000 تۆنم زەوی کراوە بە باخی هەنار. ساڵاناش نزیکەی 30000 تۆن لە باشترین جۆری هەنار بەرەم دێنرێت. باخەوانەکانیش داوا لە حکوومەت دەکەن پلانی پێویستیانە بێت و بتوانرێت بە چەند ڕێگایەک سود لە بەرەم هەنار وەربگیرێت. بە هەناردەکردنی بەرەمەکەیان بۆ دەرەوەی وڵات و بەتایبەت لە ڕوویکردنەوەی کارگەی شەربەت و ڕووبە هەنار و چەند بەرەمێکی تر کە لە هەنار دروست دەکرێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.